کلی رانری و نابجوانی بەرزکردنەوەی قورسایی بەڕێوە چوو بە چاودێری لیژنەی ئۆلۆمپیارێمی کوردستان و بە سەرپەرشتیەکێتی ناوەندی بەرزکردنەوەی قورسایی کوردستان لە هۆڵی بەڕێوەبەرەتی گشتی وەرزش لە شاری هەولێر. کلی رانری و نابجوانی بەرزکردنەوەی قورسایی ئەنجام درا. خولەکە ماوەی دوو ڕۆژی خاند و بەیانیان وێوارام بۆ رانەران و نابژیانان بەشدار بوون و زیاد لە 60 یاریزانیش لە کوران و کچان لە سەرجەم شارەکانی هەرێمی کوردستان بەشداریان تێیدا کرد. هەرێکە لە دکتۆر مستەفا ساڵح سکرتێری یەکێتی بەرزکردنەوەی قورسای عێراق و ئاسیا و دکتۆر سەرەنگ عەبدولخالق و دکتۆر ئازاد تۆفیق فەیزوڵڵا و دکتۆر وەدیع یاسین و دکتۆر سەمەد محەممەد ڕەزا وانەبێژانی خولەکە بوون. لە کۆتایی خولەکەدا لەلایەن یەکێتی ناوەندی بەرزکردنەوەی قورسایی کوردستان بڕوانامەی بەشدار بوون بە بەشداربووهاندرا. خولەمان کردیتەوە لە بۆ لەسەر ئاستی کوردستان بە هاوکاری یەکێتی بەرزکردنەوەی قورسایی عێراقی فیدرال. ئەم خولە لە هەولێرە بەڕێوە دەچی بۆ ماوەی دوو ڕۆژ بەڕێوەبەرەتی گشتی وەرزش. ئەم خولەیە نزیکەی لە 90 کەس بەشدار بووە لە ڕاهێنەر و ڕاهێنەران ناوبژیوانان. 15 کەس لە شاری سلێمانی بەشداریان کردیە، 12 کەس لە شاری ڕانیە، 3 کەس لە شاری مووسڵە، 8 کەس لە شاری کەرکووکەوە. لە هەولێرش نزیکەی 35 کەس بەشدار بووە. ئەم خولەیە زۆر زۆر لەسەر ئاستێکی بەرز کە 5 پرۆفیسۆری وانەبێژ بەشدارن لەو خولەیە، وەکو پرۆفیسۆر دکتۆر وەدیع یاسین و هەروەها پرۆفیسۆر دکتۆر مستەفا ساڵح کە سکرتێری یەکێتی ئیتحادی عێراقیە و هەروەها ڕەیسی سەرۆکی ئاسیا لە ئەفرۆ ئاسیا و هەروەها پرۆفیسۆر دکتۆر سەمەد محەممەد ڕەزا و پرۆفیسۆر دکتۆر سەرهەنگ عەبدولخالق. و ئەم خولەیە لە ماوەی دوو ڕۆژ لە شاری هەولێر بەڕێوە دەچێت لەسەر ئاستی چی زۆر زۆر بەرزە کە وەکو نێودەوڵەتی کارمان پێکردووە.